سڵاتان لێ بە هیوام تەندروست باش بن و خۆشحاڵ بن ئینشاءالله هەموو کاتێک خۆشحاڵم کە دووبارە گەڕامەوە خوای گەورە ڕۆژ و تاعاتی هەموو لایەکمانی قبول کرد بێت ئینشاءالله. خۆشەویستانم لە پرۆگرامی ئەوڕۆمدا لەبەرەوەی کە بەهارە و نەورۆزە ئیدی وەختی دۆڵمێ بەتایبەت دۆڵمای سپی لە پرۆگرامی ئەوڕۆمدا دۆڵمای سپی حازرەکەم وەروەها زەڵاتێکی تونش حازرەکەم. لە بۆ دۆڵمەکەم پێویستم بە پیاز هەیە و هەروەها پاقلا و برنجی خڕ پەلکەمێ و خێ لێموندوزی کەمەک و هەروەها بیبەری ڕەشم پێویستە و لە بۆ تام و بۆنەکی زۆر تایبەتیش شبیتم پێویستە. لە بۆ دۆڵمەکەم تەنها ئەوەندە بەکاردێنم دۆڵمەکەی بەبێ گۆشت حازرەکەین لەبەرەوەی دۆڵمای سپی بە پەلکەمەوی ڕەنگە زۆر بەتام بزان کە ئەگەر گۆشتی تێداوی تامەکەی ئەوەندە خۆش نابێ. هەموو کاتێک دۆڵمای سپی بە ماست و بەبێ گۆشت خۆشە. لێ من ماستی تێکەم کەمەک سیری پۆدرەشی لە بۆ زیادەکەم ئەوە بە ئارەزوی خۆتان ئەتوانن تێ بکەن یاخود تێنەکەن. لە بۆ زەڵاتەکەم پێویستم بە خاس خیار هەروەها تەماتە هەیە لەگەر گەنمە شامی و توونەم پێویستە یاخود بابرین ماسی قوتیم پێویستە. سۆسەکی تایبەت لێ بە دروستەکەن بە نعناعی وشک و هەروەها ئاوی لیمۆ و زەی زەیتون و خێ. دەسەکەم بە دروستکردنی دۆڵمەکەم بەڵام سەرەتا پاقلەکانم چاکەکەم خاوێنیانەکەمەوە و لەسەر ئاگرەکی نزمدانم هەتاوەکو پاقلەکەمە کوڕی ئەوجا دێم دەستەکەم بە دەرینانی پیازەکەم و حازرکردنی دۆڵمەکەم. ئێستا بەس پاقلەکان سەروبنەکانیان لێکەینەوە بەو شێوەی لە بۆ بنی مەنجەرەکەمە. زەردیەکەم لە کاتی زەردکردن زۆر بەکەمی خەیتەکەم لەگەر لێمۆندوزی لەوەی تامەکەی خۆشتر بکاتن. بەو شێوەیە هەموو پاقلەکان چاکەکەم تێکەمە ناو مەنجەری و لەسەر ئاگریدانە. زۆر زۆر سپاس لە بۆ بازاڕی ناوەندی فەرمانبەران کە ڕۆژانە هەموو پێداویستەکانی پرۆگرامەکەی من حازرەکاتن دەستخۆشیان لێ یەکەم و زۆر سپاس لە بۆ پیشانگای سمارت کە هەمیشە پاڵپشتمانە بە ئامێرە کارەباییەکان. پاقلەکەم خەریکە تەواوە بیتن یەک دوو دانەمایە بۆ شێوەی چاکم کرد. ئێستا لە ناو مەنجەریەکەم وەچی باسم کرد ئاوی تێکەم لەگەر کەمەک خێو لێمندوزی ئەوجا لەسەر ئاگریدانێ. بەڵام ئێستا بە لێرە بیلەوەی یەک دوو پیازی حازرکەم لە بەرچاوتان ئەو کات بچم پاقلەکەی لەسەر ئاگرەکەی دابنێ. عادەتەن پیازیان هەر کەرستەی دۆڵمە دەبیبۆنەوە ئەچەقوانە چاپ بکرێ. مەسەلەن ئێستا بۆ چەقۆیی نابیتن لە بەرەی دەوەکەیان هەندێک پانە بۆ چەقۆیی زیاتر حازرەکرێتن. ئەوجا ناوچی پیازەکان فڕێ نادەم چونکە لەگەر شبیتەکەی وردەکەم لە بۆ ناو برنجەکەی واتە لە ناو برنجەکەی ناوچی پیازی تێکەم شبیتی تێکەم و ماستیشی تێکەرەکەم لەگەر خێ و هەروەها لێمندوزی و بیبەری ڕەشی تێکەم. ئەنگۆ ئەتوانن لە جیاتی ئەوەی کە لێمندوزی تێ بکەن ئاوی لیمۆی تێ بکەن یان سماقی بەکاربین هەر شتێک کە بە خۆتان هەستان لێبی. بەڵام ئەمن دۆڵمەی سپی زیاتر حەزم لێ تامی لێمندوزی هەبی بەڵام کەم زۆر زۆر بەکەمی لێمندوزیەکەی شتێکم نامەوێت زۆر ترشێکی زاڵ بیتن. بەو شێوەیە پیازەکان هەمووی چاکەکەم. یەکێکە لە خواردنە هەرە ئاسانەکان دۆڵمەی سپی زۆر بە ئاسانی و بە ماوەیەکی زۆر زۆر کەم حازرە بیتن. بەو شێوەی بەرداوامە بم هەتا هەموو پیازەکانم دەردێنم و لە پاشانیش پاقلەکەم لەسەر ئاگرێکی نزمدانێم و ئەگەڕێمەوە. باڵای خۆشەویستانی من پیازەکەم حازر کردی و شوشتمەوە و پاقلەکەشم لەسەر ئاگریدان. ئێستا دەستەکەم بە ورکردنی ناوچی پیازەکەم برنجەکەشم شوشتیکە وەچی باسم کرد برنجەکەم برنجی کوردیە برنجی خڕەواتە
زۆر ورد ناکەم پیازەکەی دەمەوێت کەمێک زۆر بە درشتی دیار نابێتن. ئەجا زۆر کەس هەیە بەدەستی وردەکە زۆر قەناعەتی بە تەختەی نییە و هاور دەکاتن بە هەندێکی وەچیوانیش ورد بکەم. زۆر جار ئەبینین لە پلکمان دا پیرمان و ئەوانە زیاتر بە تەمەنەکان بۆ شێوەی زیاتر وردەکەن حتا لە زەڵاتە دروستکردنیش خیار و تەماتی بۆ شێوەی وردەکەن. زۆر معجیبم بۆ وردکردنی ئەوانە جە زۆر وردی شێکن بەس ئەمن دەست پلەمە چیوان نییە. پیازەکەم ورد کرد ئێستا لە پاش پیازەکەی شبیتەکەی وردەکەم ڕاستەوخۆ تێکەینە سەر برنجەکەی. پێویست ناکە لە زەیتی بیمرێنین یان گەرمی بکەین، پێویست ناکە. ئێستا دەستەکەم بە وردکردنی شبیتەکەشم تەنها زەیتەکەم کەمەک گەرمەکەم. شویتەکەشمان ورد کرد ئەویش تێکەینە سەر پیاز و برنجەکەی. پاشان دەم بیبەری ڕەش، خێ وەروەها کەمەک لێمۆن دزی. سیری پۆدرەوەی باسم کرد کەمەچی تێکەم تەنها لە بۆ تام و بۆ خۆشکردنەکەی زۆری پێ ناکەم. ئەو جادێم ماستەکەشی تێکەم. ئەمینێ زەیتەکە بێگومان ئەو زەیتێکە من بەکاری دێم هەمیشە بەرهەمە تایبەتەکانی جیهانە کەمەک لە زەیتی جیهان گەرمەکەم واتای قرچێنم و ئەو جا تێکەمە سەر برنجەکەی و هەتا و کاتی پاقلەکەم حازرەوی دەستەکەم بە پێچانەوەی هەتا ئەو وردەکاریان ناکەم ناوبڕێکی کورت وەرەگرم و گەڕێمەوە. سڵاتان لێبێ و ڕەمەزانتان پیرۆز. خۆشەویستانی من بە هیوام مانجی ڕەمەزان بتە مانجی خێر و خۆشی و بەرەکەت لە بۆ هەموو لایەکتان ئینشاڵڵا. خۆشەویستانی من خواردنەکەی من ئەوڕۆ کۆتایی پێ من زۆر حەزم لێیە تامی ترشی زیاد بیتن زاڵ بیتن یا لەنجێکەم بەو شێوەی دەرچوو کەمەچی دیکە هەناری لە بۆ زیادەکەین. پرۆگرامی ئەوڕۆم کۆمەڵێک خواردن و سوپ هەروەها شیرینی دروست دەکەین بە درێژایی مانگی ڕەمەزان. هەوڵەدەم فێرکاری خواردن و سوپ و زەڵاتە و شیرینی دابنێم. شێوازی دروستکردنەکەی زۆر ئاسانە لەگەر ئەوەشدا زۆر بەتام. هیچ فەرق ناکە کامی پێشکامی بەڵام ئەوەی گرینگە ئەوەیە یەکەم جار پێویستە سیکی بشکەکە پاشان پیازەکە و لە پاشان کەرەستەکان بکە. خوانی نیگار ڕۆژانە کاتژمێر بێت. خۆشەویستانی من ئەو قاپی پێشترێم گچکە بوو یەکی گەورەترم هینا ماست و شبیت و پیاز و برنجەکەم تێکەری یەکتری کردیا ڕۆنیشم لێی گەرم کرد کەمەک ڕۆنی تێکە مێرە کەمەچ تێکەمە سەر ئەو مەنجەرەی. یەکێک لە دەنگانەی کە زۆر حەزم لێ خۆشترین ئاوازە لەکرد من ئەوە. لە جیاتی ئەوەی پیاز و شبیتەکەی سۆرکەین و سۆری ناکەینەوە لێرە لەگەر برنجەکەی تێکەرەکەن و کەمەچیم کردە سەر پاقلەکەی بۆ شێوەیەی ئەو جە سەبرە دەستەکەم بە پێچانەوەی دۆڵمەکەم. هەر شێوازی ئاسایی ئەی پێچمەوە دۆڵمەی کوردەواری و خۆمانە بەو شێوەیەی نەورۆز و بەهار یعنی دۆڵمەی سپی. زۆرێک لە خانمان هەن جێم لێ بووە کە لەو کاتەی پەلکەمە و دەرەچیتەن
دۆڵمەی سپی حازرەکەن هەتاوەکو پەلکەمێ و خلاصە بی ئەو جەمانجی هەشتە نوێ نازانم هەر کاتەکە پەلکەمێ و خلاص بوو ئەو کات دەست لە دۆڵمەی سپی هەرەگرن بەشەکمان هەیە ئەوەندە حەزیان لەیە کە بە زستانانیش ئەمن یەکەکەم لەو کەسانی کە بە زستانانیش بە بەردەوامی دروستەکەم چونکە زۆر پێم خۆشە زۆر ئاسانە لەگەر ئەوەشدا زۆر بەتامە باوەڕ ناکەم هیچ کەس شەویکەنی خواتن باسی ئەوەی ناکەم پیاوەکان ڕەنگە حەزیان لە دۆڵمەی نەبی بە شەکلە پیاوان حەزیان لە دۆڵمەی نیە بەڵام ئافرەتانمان بەگشتی زۆر حەزیان لە دۆڵمەی هەیە و بەردەوامیش دروستیەکەن طبعاً زۆر داوای دۆڵمەی کرابوو لە کۆمنتەکان و نامە هاتبوو لە بۆ جەماعەتی کە دۆڵمەی سپی حازرکەم لێ قەراری ئەومان دا کە ئەوڕۆ دۆڵمەی حازر بکەین من مشکلم لەگەر پەلکەمێوەکان هەیە پەلکەمێوەکان زۆرێک دریان گرتیە بۆ شێوەی بەردەوامە بم یەکەم جار یەک ڕێزی پەلکەمێو لە بنی دانم ڕێزی دووەم پیازی دانم دوایی دیسانۆ دەستەکەمەوە بە پێچانەوەی پەلکەمێوەکانم پیازەکانی شەر ئاسایی بەو شێوەیە پێچمەوە زۆر پڕی برنجی ناکەم یعنی برنجی تێرتە ناکەم بە پڕی زۆرش بە بەتاری ناکەم نیوەی پیازەکەی تەقریبە برنجی تێیەکەم و بۆ شێوەی هەمووی ڕیزەکەم جوان هەتاوەکو خلاصە بیتن بەردەوامە بن لەگەرم بن خۆشەویستانی من دڵمەکەم لەسەر ئاگریدانە ئاگرەکەم کەمەک نزم کردی ئێستا دەستەکەم بە دروستکردنی زەڵاتەکەم وەچی باسم کرد زەڵاتەکەم پێویستم بە خاس تەماتە خیار گەنمە شامی و هەروە ماسی قوتی هەیە سۆسێکیشی لە دروستەکەم بە نعناعی وشک و هەروە خێ لەگەر زەیتون و کەمەک لە ئاوی لیمۆ دەستەکەم بە وردکردنی خاسەکەم لەبەرەوەی مەنجەرەکەم زۆر پڕی دۆڵمەیە ئەوجا دەبی ئاگرەکەی زۆر نزم بی لەوەی ئاوی دۆڵمەکەی نەڕژێت زۆر طبعاً بۆ نەچی زۆر تایبەتی هەیە خاسەکەمان ورد کرد ئەوجا خیار زۆر وردی ناکەین کەمەک بە درشت بی یەک خیاری کەشی لە بۆ زیادەکەین ئەوجا ئێستا دەستەکەم بە وردکردنی تەماتەکەم
طبعا زۆر سوپاسی بەرهەمە تایبەتەکانی جیهانەکەم بەرهەمەکانیان بەڕاستی زۆر تایبەتە و هەروەها سپاس لە بۆ ترشیاتی زەیتونە کە هەمیشە ترشی و زەیتونە تایبەت و بەتامەکانی لۆمان ئەنێریتن و سپاس لە بۆ بازاڕی ناوەندی فەرمانبەران هەم کەلوپەل و پێداویستی ڕۆژانەم هەم قاپ و قاچاغەکانم هەمیشە لەوێن دەرێ بەدەستیان دێنم. تەماتەشم بەشی پێویست ورد کرد. ئەوڕۆ مشکلەم هەیە لەگەر ئەو دۆڵمەیە لەبەرەوەی منجەرەکە زۆر پڕە ئەو ئاوی دۆڵمەکەی دایمەن لەگەر ئاگرەکەی ئەڕژێتە سەر تەباخەکەم بەڵام تەباخەکەم زۆر تایبەتەوە چ ئێزانن ڕێدی ئیتاڵیە تەنها بێک کرێنکسیان بێک پەڕی زۆر بە ئاسانی خاوێنە بتووە. ئێستا گەرمە شامێکەشی تێکەم. ئەو جە پاشان ماسێکەشی تێکەینە سەری. لە کۆتاییشدا سۆسە چیلۆ دروست دەکەین. ئەوچی باسم کرد نعناعی وشک وەروە خێ لەگەر زەیتون و ئاوی لیمۆ. ئاوی لیمۆشی لە بۆ زیادەکەین. سۆسەکە حازر بوو بۆ شێوەیە کە دیتان ئەو جاکەمە سەر زەڵاتەکەم. خۆشەویستانی من وەچە ئەیبینن دۆڵمەکەم حازر بوو و هەروەها زەڵاتی تونەکەشم حازر لێرەشەوە زەیتون و هەروەها زەڵاتێکی زۆر تایبەتم هەیە ئەو ئێستا بە دۆڵمەکەمان بە جددی بۆنێکی زۆر تایبەتی هەیە. ئەوە دۆڵمەکەی من بوو ئەوڕۆ کەمەک تەڕوو بە ئاویشم کردی ئەوجا بێ هەموو لایەکتان ناخۆش ئەوەش زەڵاتەی تونەکەم بوو. زۆر سپاس لە بۆ بازاڕی ناوەندی فەرمانبەران کە هەڵدەسێت بە دابینکردنی پێداویستی ڕۆژانەی من و هەروەها سپاس لە بۆ بەرهەمە تایبەتەکانی جیهان و سپاس لە بۆ هەموو ئامێرە کارەبایەکانی پیشانگای سمار. زۆر سپاس لە بۆ ترشیاتی زەیتونە. سپاس کە تا ئێستا بینەری پرۆگرامەکەم بوون. تا ئێوارێکی دیکە بە خزمەتتان ئەگەمەوە. خواتان لەگەڵ.